کفتەی سابوونکەرانی زۆر بەناوبانگە زۆربەی باسیەوەکەن. خۆتەی زانی دروستی نە بەخوا یا بەس زانی بی بەس زان بیخۆ. پێم بڵێ چیت هەیە بۆ خەڵکی ئەم شارە جوان؟ وەڵاهی پێش هەموو شتێ پیرۆزبای ئەم ساڵیادە جوانەیان لێ یەکەم خۆشحاڵم کە خۆم یەکێکم لەوانەی کە خەڵکی شاری سلێمانیم شانازیەکی گەورەیە بۆیە ئیتر ئەبێ هەمویان شانازی بکەن کە خەڵکی شاری سلێمانی ڕاستی شوێنێک هەیە لە شاری سلێمانیان خەمڕەوێن بێ بۆ تۆ ئەگەر بچیتە ئەوێ هەموو بێتاقەتێکت بیرەچێت وەڵی شاری سلێمانی هەموو شوێنێکی جوانە بەس بەڕای من ئێستا شاخی گۆیژە جوانە جادەی سالم جوانە سەرچنار هەمویان زۆر زۆر جوانە ئەگەر تۆ زۆر زۆر بێتاقەت بیە چیتە کام لەو شوێنانە زیاتر شاخی گۆیژە چکە ڤیوەکەی جوانترە باشە کەواتە پێم بڵێ چ خواردنێکی ئێرە زۆر زۆر پێ خۆشە من هەموو خواردنێکە خۆم بەڵام زیاتر کفتەی سابوونکەرانی زۆر بەناوبانگە زۆربەی باسیەوەکەن خۆتەی زانی دروستی نە بەخوا یا بەس زانی بی بەس زان بیخۆ لەگەڵ خواردن دروستکرد ناچۆنی وەڵی زۆر زۆر خراپم خراپ خراپ چۆنە ئاوها یعنی زۆر بینت هەوڵێم ئیتر وردە وردە فێرە بە ماشتی ورد ورد بەڵام ئیتر وردە وردە لەگەڵ ئێستا چ خواردنێ زۆر بە پێرفێکتی ئەیزانی وەڵا هیچ هیچ.